بەڕێزێکی کە پرسیارێکی هەیە چۆن بزانم پێویستم بە عملیاتی لابردنی چەوری هەیە؟ بەڕێزان لابردنی چەوری بە دوو ئەوە هەیە هەندێک لە خەڵک بۆ جوانی لای ئەبا یعنی تۆ خۆت هەستەکەی دیمەنێکی ناشرینی بۆ دروست کردووی کە ئەمە هەموو ئینسانێک مافی خۆیەتی پرسیاری لەسەر ئەمە هەبێ هەندێکی تر زەحمەتی بۆ ئینسانەکە دروست دەکات لە هەڵسوکەوتی ڕۆژانەیە لە جوڵەیە لە مامەڵەیە یان شۆڕبوونەوەی سک بە جۆرێک لە ژێر سکەوە بە تایبەت لە وەرزی هاوینە عرەقێکی زۆرەکە بۆنی ناخۆش دروستەکە بە کوردیەکەی ئەمە ئەمە وا ئەکا کە ئەم نەخۆشە پێویستی بەمە هەبێ و شتێکی کەمان هەیە کە پێوترێ BMI کە لە ڕووی زانستیەوە ئەوە ئەکرێ کاتێک کە ئەم ئەم نەخۆشە کێشەکەی کێشی نەخۆشەکە دابەشی باڵاکەی بە مەتر دووجا ئەکرێ ئەگەر هاتوو ئەمە گەشت بە بە بۆ ڕێژەی کە پێوترێ ڕێژەی قەڵەوی کە لە سەروی سیەوەیە ئیتر ئەم نەخۆشە بە دڵنیاییەوە ئەتوانێ سەردانی پزیشک بکا و ڕای پزیشکی پسپۆر وەربگرێ لەسەرەوەی کە ئایا ئەم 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 نەشتەرگەری پێویستە یان نە.